لێشاوی کۆچبەران بەرە و ئەوروپا بەردەوامە بۆ ڕووبەڕووبوونەوەی و قەیرانەش وڵاتانی ئەوروپا پلانی شانداناوە بۆ ئەوەی بە بەردەوامی چاودێری وردی سنوورەکانیان بکەن. سەرچاوەشی دیبلۆماتی لە یەکێتی ئەوروپا ئاشکرای کرد ژمارەیەک لە وڵاتانی ئەوروپا بڕیاریانداوە چاودێریکردنی سنوورەکانیان تا ساڵی 2017 درێژ بکەنەوە. بە پێی سەرچاوەکانی هەواڵ هەریەک لە وڵاتانی ئەڵمانیا و نەمسا و سوید و دانیمارک سوورن لەسەر درێژکردنەوەی چاودێریەکی سنوورەکانیان بەهۆی شاڵاوی کۆچبەرانەوە. ئەڵمانیا بە پێی ڕێکەوتنامەی شنگنی نێوان وڵاتانی ئەوروپا چاودێری لەسەر سنوورەکانی داناوە و لە مانگی ئایاری داهاتوودا ئەو چاودێریە کۆتایی دێت. بڕیاریشە چاودێریکردنی سنوورەکانی درێژ بکاتەوە. ڕۆژنامەی فیلد ئام زونتاغی ئەڵمانی ئاشکرای کردووە لە کۆبوونەوەی وەزیرانی ناوخۆی وڵاتانی ئەوروپا کە بڕیارە ڕۆژی دووشەممەی داهاتوو لە ئەمستەردام بەڕێوە بچێت، بڕیارە هەنگاوی پێویست بنرێت بۆ درێژکردنەوەی چاودێری سنوورەکانیان. هاوکات وتەبێژی کۆمیسیۆنی باڵای پەنابەرانی ئەوروپا ڕایگەیاندووە پێش درێژکردنەوەی چاودێریکردنی سنوورەکانی نێوان وڵاتانی ئەوروپا پێویستە یەکێتی ئەوروپا چاودێری سنوورەکانی دەرەوەی یەکێتیەکە بکات. لە چوارچێوەی وڵاتانی ئەوروپاش لە ئێستادا یۆنان ڕووبەڕووی ڕەخنەی تون بۆتەوە کە ژمارێکی زۆر کۆچبەر لە ڕێگەی دەریای ئیجەوە ڕوویان لە وڵاتە کردووە. هەریەک لە ئەڵمانیا و نەمساش کە زۆرترین کۆچبەر لە وڵاتانی باڵقانەوە ڕووی تێکردوون چەندین ڕەخنەیان ئاراستەکراوە. درێژکردنەوەی چاودێریکردنی سنوورەکانی ئەوروپا دوایەوە دێت لە ئێستادا ژمارێکی زۆر کۆچبەر لە تورکیاوە دەگەنە خاچی یۆنان، لەوێشەوە ڕوو لە وڵاتانی تری ئەوروپا دەکەن. لە لایشی ترەوە حکومەتی ژاپۆن ڕایگەیاندووە لە ساڵی 2015 زیاتر لە 7500 کۆچبەر داوای مافی پەنابەرێتیان کردووە، بەڵام تەنها 27 کەس مافی پەنابەرێتی وەرگرتووە و لە سەدا 99 داواکاریەکان ڕەتکراونەتەوە.